یاریزانان و ڕاهێنەرانی بواری تۆپی پێ لە قەزای کەلار بەگرنگیەوە باس لە پێشکەوتنی گۆرزش دەکەن لە تەمەنی 25 ساڵی ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 دا و ئاماژە بۆ دەکەن وەرزش بەگشتی و تۆپی پێ بەتایبەتی ژێرخانێکی باشی بۆ خۆی بنیاد ناوە. دیارە لە کوردستاندا بەگشتی و لە گەرمیان و شاری کەلار بەتایبەتی وەرزش جۆرێک لە هەنگاونان و بەرەو پێشەوە چوونی بەخۆ بینی لە هەموو بوارەکاندا کە یەکەم جار بۆ نمونە لە ساڵی 1992 یعنی وەرزشی شێوانە دامەزراییەکێک بوو لە دەستکەوتەکانی ڕاپەڕین دوایەوە یعنی خانەقینەوەی ئاوارەکان کە هاتنە شاری کەلار دامەزرا. ئێمە ئەگەر سەری بکەین لە چاو 25 ساڵی ڕابردوو تا توانی بڵێن هەنگاوی باشی بەخۆیەوە بینیوە لە چاو سەرەڕای هەموو ئەم قەیرانانە سەرەڕای هەموو باستەنگی و بەربەستانی هاتۆتە ڕێگەی وەرزش وەرزش بە عام ئەڵێم بەتایبەتی تۆپی پێ. ئەگەر بێت و ئێمە بەراوردی بکەین لە بواری وەرزش لە پێش ڕاپەڕین و دوای ڕاپەڕین، ئێمە لە پێش ڕاپەڕین وەرزشکاران لەسەر ئیمکانیەتی خۆیان لەسەر گیرفانی خۆیان زۆربەی خولەکانیان بەڕێوە بێت، هەروەها یاریگاکانیش یاریگای گڵ بوو لەم کەلارە بە با بڵێن یاریگایەکی گڵ هەبوو لە ڕزگاری یەک یاریگا بوو لە هەر شارێک یاریگایەکی گڵ هەبوو. ژمارەی تیپەکانیش لە شارەکان جیاواز بوو، بۆ نمونە لە کەلارە 12 تیپی ملی بوو. وەرزش هیچ ئەهمیەتێکی پێ نادرا، تیپەکان خۆیان کۆ ئەبوونەوە لەسەر گیرفانی خۆیان خولێکیانە کردەوە، ساڵانە ئەگەر دوو خول بکرایەتەوە جلوبەرگی وەرزشیان لەسەر گیرفانی خۆیانە کڕی کەس نەبوو هاوکاریان بکا. بەڵام دوای ڕاپەڕین وەرزش بە شێوەیەکی گشتی و تۆپی پێش بە شێوەیەکی تایبەتی گەشەیەکی زۆری کردووە لە ڕووی یاریگاوە. ئێستا تۆ سەیریکە لە هەموو شارەکانە یاریگای تیپە ملیەکانەیە یاریگایانەکانەیە لە کەلارە زیاتر لە 60 تیپ ملی هەیە، نزیک 7 یاریگای چیمەنمان هەیە، دوو یاریگا یانەی شێروانی چیمەن، 8 یاریگا چیمەنی طبیعی هەیە. ئەمە ئەبێتەوە کارێک بۆ پێشخستنی وەرزش. ئەگەر 25 ساڵ بەر لە ئێستا یاریگا وەرزشەکان گڵ بوون و ژمارەی تیپەکان لە 50 دەست تێپەڕ ناکرد، ئەوە ئێستا یاریگاکان چمن و تیپەکانیش بوونە بەیانە. وەرزشکاران دەخوازن حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکانی تایبەت بە وەرزش زیاتر بایەخ بەم بوارە بدەن بۆ ئەوەی پێشکەوتنی باشتر بەخۆیەوە ببینێ. نیزام شبیب، کەناڵی ڕێگا، قەزای کەلار. ڕۆژێکی مابانی هەڵەبجە، تیپێکی هەڵەبجە.